لا هەرجێک بینەرمانن سڵاوتانە بە بینەرانی عزیزی شارپێزم کاتەوە کاتێکتان باش. من مەریوان جەبار ئێستا ڕاستەوخۆ لە بەردەم دادگای شاری سلێمانیەوە لەگەڵتانم. چەند کاتژمێرێک پێش ئێستا هەرێکە لە لاهوری شێخ جەنگی لەگەڵ براکانی ئاراسی شێخ جەنگی و ئاسۆی شێخ جەنگی و ئاکۆی شێخ جەنگی ڕویان کردە دادگای سلێمانی لەسەر ئەو سکاڵانەی کە لە ماوەی ڕابردوودا لەسەر لاهوری شێخ جەنگی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان و براکانی تۆمارکرابوون لە دادگای سلێمانی. لە ئێستادا دادگای سلێمانی ڕۆڵ دەبینێ بۆ یەکلاکردنەوەی بەشێک لە کێشە و گرفتەکانی نێوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان و بە دیاریکراوی کێشە و گرفتەکانی نێوان هەردوو هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان پاڤڵ تاڵەبانی و لاهوری شێخ جەنگی ئەمە لە کاتێکدایە کە لە دوای ڕووداوەکانی 8 تەمووز گرژی و ئاڵۆزی لە نێوان هەردوو هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان پاڤڵ تاڵەبانی و لاهوری شێخ جەنگی دروست بوو و گرژی و ئاڵۆزیەکان ڕۆژ بە ڕۆژ بەرەو قوڵبوونەوە دەچوون. لەگەڵەوەی کە هەردوو هاوسەرۆک بە جۆرێک لە جۆرەکان جۆرێک لە تۆمەتیان ئاراستەی یەکتر کرد لەسەر ئەدای کارکردنیان لە ماوەی ڕابردوودا، لە ئێستادا دادگای سلێمانی ڕۆڵ دەبینێ بۆ یەکلاکردنەوەی بەشێک لە ئەو تۆمەتانەی کە ئاراستەی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لاهوری شێخ جەنگی کراوە پێچەوانەوە. تاوەکو ئێستا دەرەنجامی لێکۆڵینەوەکان لەسەر سکاڵاکان بە هیچ شێوەیەک دیار نین و بە پێچەوانەوە لاهوری شێخ جەنگی لە دوای ئەوەی کە ویستی لە ڕێگەی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانەوە تەواوی ئەو کێشە و گرفتانەی کە لە ماوەی ڕابردوودا ڕویان داوە چارە دیارە دادگای سلێمانی لە ئێستادا ڕۆڵ دەبینێ بۆ یەکلاکردنەوەی بەشێک لە کێشە و گرفتەکانی نێوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان و بە دیاریکراوی لە نێوان هەردوو هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان. ئەمە لە کاتێکدا کە لاهوری شێخ جەنگی لە ماوەی ڕابردوودا هەوڵیدا لە ڕێگەی سەرکردایەتی حیزبەکەی و مەکتەبی سیاسی حیزبەکەی تەواوی ئەو کێشە و گرفتانە یەکلا بکرێتەوە ئەو تۆمەتانەی کە ئاراستەی کرابوون لە ڕێگەی سەرکردایەتی و مەکتەبی سیاسی حیزبەکەیەوە بە جۆرێک لە جۆرەکان یەکلا بکرێتەوە. بەڵام لە دوای بێ ئومێدبوونی لاهوری شێخ جەنگی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرکردایەتی و مەکتەبی سیاسی حیزبەکەی کە ناتوانن وەکو پێویست ڕۆڵ بگێڕن بۆ یەکلاکردنەوەی کێشەکان پەناهێنایە بەر دادگای سلێمانی و ئەمڕۆ لاهوری شێخ جەنگی و سیان لە براکانی هاتنە دادگای سلێمانی لەسەر ئەو سکاڵایانەی کە لەسەریان تۆمارکرا بوو لە بەردەم دادگادا ئامادە بوون. بەڵام تاوەکو ئێستا دەرەنجامی لێکۆڵینەوەکان هەم لەسەر لاهوری شێخ جەنگی هەم لەسەر براکانی تاوەکو ئێستا هیچ دەرەنجامێکی ئەو تۆی نەبووە. هەمووان چاوەڕێی ئەوەن کە دادگای سلێمانی لە یەکلاکردنەوەی کێشە و گرفتەکانی نێوان هەردوو هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لاهوری شێخ جەنگی و پاڤڵ تاڵەبانی ڕۆڵ ببێنەوە. لە ئێستادا لاهوری شێخ جەنگی دادگای سلێمانی بە پێگەیەک دەزانێت بۆ یەکلاکردنەوەی کێشە و گرفتەکانی خۆی و تەواوی ئەو تۆمەتانەی کە ئاراستەی کردبوون ئاراستەی کرابوو و لەسەر براکانی لاهوری شێخ جەنگی لە ماوەی ڕابردوودا لاهوری شێخ جەنگی ڕایگەیاند کە براکانی من دەتوانن بچنە بەردەم دادگا و لە ڕێگەی دادگاوە هەر تۆمەتە کە ئاراستەی براکانی ناوبراو کراوە دەتوانن لە ڕێگەی دادگاوە تۆمەتەکان ساغ بکرێتەوە و لێکۆڵینەوەیان لەبارەوە بکرێت. ئەمە تەواوی زانیاریانە بوون کە لە ئەمڕۆ لە چوارچێوەی سەردانی لاهوری شێخ جەنگی و براکانی بۆ دادگای سلێمانی لەسەر ئەو سکاڵایانی کە لەسەریان تۆمارکرا بوو پێمان ڕاگەیاندن. شارپرێس بەردەوام دەبێت لە گواستنەوەی زانیاریە خێراکان لە دەرەنجامی ڕوودانی ڕووداوە خێراکان بۆ ئێوە. کاتێکی خۆش.